أمريكا لجير هرشي كورونا وزردوالة ده زردوالة بكوشكي آسيا هنگاكاني أمريكا لناو ده بات پشتا فيروسي كورونا كوتاي نهاتوا زردوالة بكوشكي آسياش روي لأمريكا كر واسبا ماندارينيا زردوالة بكوشكي آسيا دميكي بررو كليكي گوري زردي ميلو پرتقالي هيا زردوالي بكوش وەک ڤایرۆسی کۆرۆنا لە وڵاتی ئاسیاوە گەیشتووەتە ئەمریکا بەڵام لە بری مرۆڤ هەنگەکان دەکوژێت زانایانی ئەمریکا لە ئێستادا هەوڵ دەدەن بیناسن درێژی ئەم زەردەواڵەیە 5 سانتی مەترە کراوەی باڵەکانی دەگاتە 7 سانتی مەتر زەردەواڵەکەی ئاسیا پێش ڤایرۆسی کۆرۆنا و لە کۆتایی ساڵی 2019دا لە نیویۆرک تۆمارکرا بەڵام خولی ژیانی لەم بەهارەدا دەستی پێکردۆتەوە توت مورای زانای بواری جۆرەکانی مێش دەڵێت ئەمە گەورەترین جۆری زەردەواڵەیە ئەمەش سەرنجی زانایانی ڕاکێشاوە شوێنی ژیانیان باکووری ئەمریکا نیە بەڵکو شوێنی سەرهەڵدانیان باشووری ڕۆژهەڵاتی ئاسیایە زانایانی ئەمریکا ئەم زەردەواڵە کوشندەیە بەڕاوچیەکی چڵێس ناو دەبن ئەگەر چەند جارێک بە مرۆڤیەکەوە بدات ئەگەری زۆرە بیکوژێت ساڵانە تەنها لە ژاپۆن 50 کەس دەکوژێت بەڵام مرۆڤەکان ئەم جاریان شانسیان هەیە چونکە کە مرۆڤ دەبینێت هەڵدێت بەڵام دوژمنی سەرسەختی هەنگەکانە لە ماوەی چەند کاتژمێرێکدا شانەکانیان وێران دەکات سەری هەنگ و بێچووەکانیشیان لێ دەکاتەوە و دەیانخوات تا ئێستا ڕوون نیە چۆن گەیشتووە بە ئەمریکا گومان دەکرێت بەهۆی بازرگانیوە گەیشت بێتە ئەمریکا بەشێک لە زانایان دەڵێن ئەگەر هەیە لە ڕێگەی کەشتی بارهەڵگرەوە گەیشت بێتە ئەمریکا هەندێکیش دەڵێن لە ناوبەر هەمە گواستراوەکانی ئاسیادا چووەتە ناو خەوی زستانە تاکو گەیشتووە بە ئەمریکا زانایان دەیانەوێت بەر لەوەی ئەم زەردەواڵەیە هەنگەوانی لە ئەمریکا بخاتە مەترسیەوە و هەنگەکان لە ناوبەرێت ڕێگای لە ناوبردنیان بدۆزنەوە ئەم زەردەواڵەیە زیاتر لە کۆتایی هاوین و سەرەتای بەهاردا بۆ پەیداکردنی سەرچاوەی پرۆتین بۆ شاکەیان دەست بە هێرشەکانیان دەکەن بۆ سەر هەنگەکان سەرەتا هێرش دەکەنە سەر شانە هەنگەکان گەورەکانیان دەکوژن و دواتریش بچووکەکان دەتوانن لە ماوەی چەند کاتژمێرێکدا 30,000 هەنگ بکوشن چزوەکەیان درێژە و بەهێزە و خاوەن ژەهرێکی کوشندن هاوڵاتێکی کەنەدی دەڵێت کاتێک پێوەی دام وەک ئەوە بوو بزمارێکی گەرم بچێت بە جەستەمدا